يا جماعة هتنزل سكشن دوم يجبت له لايت ميكروسكوبي. طبعا لايت ميكروسكوبي كباس كولا منظم وشتا لهم بشغلان تقريبا تنها باسي برايت فيلد كراو كزو كومانا بس راسته شدري شو هيك هاللايت ميكروسكوبي وبو ما بس يدير بكايات ادفانس ادفانس خوي هبونا فلورسنس ميكروسكوبي بونا فيس كونتراست بونا كونفوكال نازانم بونا بولارايزنج اسباسي فيتشري دانا بدنا نكين باشا يكم دانا با لا سيغو سبيكن جرى ليش اللي conventional bright field microscopy لقل more specialized جماعتها فلورسنس وفيس كونتراست وكونفوكال ونازم بولارايزنج حموي based on what based on يعني concept كده شو concept يعني بريتيل interaction light لقل بيك هذا كان نشانه كاتما قيه بفيزياء وقصده فيزياء يعني فيزياء تيشكو اوبتيك وانا خلينا به لما بدنا احسن تيجي ترى اريوس تو ريفيل اند ستدي شو فيتشر كان يكون بس تشيكين برايت فيلد مايكروسكوبي كيف كسر شو لما زمشتغل اخرت على لقل برايت فيلد مايكروسكوب ستين تيشو كيف كرن كراوه examined with ordinary light passing through the preparation اگر دقتي ام فيجر بين فيجريتر بفي بشكان نازانم دنياك هینی تیایە وشەوشتیوە بەزەمی کە لێرە داوای کرولێ و تەنها سێ وشە بزانە ئەش لە کۆندنسەر کە لە ژێر ستەیجەکایە تیشەکە ئەبات سەر و تیشک ئەیە لە سلایدەکە باشە کە تیشکیە لە سلایدەکە ئەو کاتە دووەم پێکاتە کە ئۆبجێکتیڤە وەری ئەگرێ ئەینەرێ بۆ شوێ ئەینەرێ بۆ ئایپیسەکە و ئێمە لە ئایپیسەکەەوە سێری ئەکەین کاتەگە دیقەتبەی کۆندنسەرە کۆلێکتیەکە ئەنی چڕبوونەوە ڕۆیە هەموو لایتەکان چڕکاتەوە فۆکس کۆن of light that illuminates the tissue slide on the stage کاتە لە ژێر ستیجەکە ئەیباتە سەرەوە تیشەکە ڕێک لە سپێسمنەکەیە objective lensەکە چیە enlarge and project the illuminated image ئەو ئیمەجێکە گیراوە ئەینەرێ toward the eyepiece ئیتر interchangeable objective with different نازانم magnification مان هەیە ئیتر نازانم 4x for observing large area یان at low magnification زۆر نزیک نکراوەتەوە یان 10x for medium magnification یا 40x بۆ high magnification ئیتر ئێمە دوو eyepiece-شمان هەیە or ocular ئەمیش magnify image کات بەڵام eyepiece حەقی بە resolution-ەوە نییە واتە حەقی بە دیقەوە نییە تەنها چیەکات وشڵی گەورە و بچوشێکات تۆ لە چای خۆتا شتەکە زوم و ینی زوم ئین و زوم ئاوت دەکەیت حەقی بە دیقەوە نییە گە دیقە خۆی ناشرین بێت تۆ هەچەند زومیشکی دیقە ناشرینەوە زەکە جوان بێت دیکە زیاتر وری بتۆلەی ئەیزانێت تۆ گەر چۆنی ماگنیفیکیشنەکە سێ بکەیت ئۆبجێکتیڤەکە کەڕەتی ئایپیسە دەکەیت ئیتر لەگەر دیقەت بەی نازانم 10x-ەکە yielding total magnification of 40x 100x 4x کاتێک دیقەت بەی 10^4 40 10^10 100 10^40 4 بۆ 4x گەورەیە کات کاتێک دیقەت بەی لە فیگەرەیە the microscope includes an optical system and a mechanism to move and focus the specimen optical componentەکان کە کۆندنسەرە focus the light on the object to be studied objective lensەکە enlarge project image kat of the object toward the observer بۆ eyepiece-ەکە and the eyepiece چییە or ocular lens further magnify image kat و project kat onto the viewer's retina ئیتر بە چاوی ئێمە بینین یان ئەگەر retina نەبێت ئەیخاتە ناو chargeable device-ەکەەوە ئیتر highly sensitive to low light levels with a camera and a monitor ئیتر the total magnification چۆن دەستەکەوێت multiply magnifying power objective-ەکە لەگەڵ ocular lens-ەکەیە دەکەڕەتی چوارەکەت بۆ دەرەچێت ئەمانەشی ئاساییە ئەم قسە گرنگە ئاگادار بە ئەوە یەک قسە گرنگە the critical factor in obtaining a crisp detailed image with a light microscope بۆ کە مە ڕەنگی ڕسمێکی جوان و دقیقە مەدەچێ بێتە لە resolving power-ەکە واتە ئەوەی کە ئێمە دووشت لە یەک جیا بکەینەوە باشە زۆر بەڕوونی ئەوانی بڵین شتێکی ناوشانە لە شتێکی پاڵ خۆی جیا بکەینەوە بە کورتەکەی دیقەی جوان بێت defined as the smallest distance between two structure at which they can be seen as separate objects کەواتە resolving power چ پێناسێتی بریتیە لە کورتترین دووری لە نێوان دوو ئۆبجێکتە کە ئەو دوو ئۆبجێکتە ئەو دووریە جیام کاتۆ لەکتر و بەجیا ئەم دوو ئۆبجێکتە ببینرێت یعنی مانای چییە بۆ نمونە ئەمە ئۆبجێکتێکە ئۆبجێکتێکی تر لە پاڵیاتی بە دوو ئۆبجێکتی جیاوازە بینین ئەو دیستانسە کە لە بینیانە بریتە لە resolving power ئیتر ئەگەر resolving power-ەکە باش بێ هەردوو ئۆبجێکتەکە ئەبینرێت ئەگەر باش نەبێ تێکەڵاو ئەبن بەم شێوازە هەنگە دیقەی تێکەڵاو بن بە جوانی نابینرێت ئیتر maximum resolving power of the light microscope is approximately 0.2 micrometer ئێستا ڕەنگە تۆبڵی ئەگەر باشە لە 0.2 micrometer زیاتر بوو باشە ئافو زیاتر نا تەنەکتر بوو وەکو چۆمڵی
چۆکە زیاتر بێ ینی زیاتر بینی هەیە سۆری ئەگەر تەنێکتر بێ ئەوە بچووکتر بێت ینی بۆ ناگەرەمە 0.2 بێ بینەکە ئەم جارە بچووکترێکینەوە مەزن بۆ 0.1 یعنی کاتە ئەچنە ناویەکەوە کە چون ناوێکەوە نابینرێت کاتێک لە 0.2 مایکرۆمترە which can permit clear image magnified 1000 بۆ 1500 time object smaller or thinner or خەیرم تێکچێ than 0.2 ku ribosomic یا cytoplasmic microfilamentic cannot be distinguished with this instrument پێویستەکە شتی دیتیلتر کە دواتر باسەکەین electron microscope بەکاربێ anyway likewise do structure of mitochondria will be seen as only one object if they are separated by less than 0.2 micrometer باشە باشتر لەگەر لە 0.2 کەمتر بێت هەردوو ئۆبجێکتەکە بەیەک دەنەبینرێ و resolving powerکی باش نییە the microscope's resolving power determines the quality of the image زۆر ئاسایانە زۆر ڕوونە هیچ پێویستی بە دانی شەڕحکردن نییە its clarity and the richness of detail and depends mainly on the quality of its objective lens ینی حەقی هەیە بە طبعا resolving powerەکە پێتەڵێک کە ئیمەجەکە چەند دیقەی هەیە چەند ڕوونە دیتیلەکەی چەندەکە quality لێنزەکان چۆنە magnification is of value only when accompanied by high resolution تۆ هەرچەند ماگنیفایەکەی ئەگەر ڕێزۆلوشنەکە باش نەبێت دیقەکە ئەی تۆ هەر تەڵ ینی هەر زومیکە هەر تەڵخە بۆیە بێ هەردووکی بێکەوە باش بێت objective lenses provide higher magnification are designed to also have higher resolving power ئەڵێوانی کە ماگنیفاین باشە زۆر زوومەکرێ ئەبێ زۆریش دیقەی بەرز بێت بۆی کە لەگەڵ زوومەکەیە تەڵق نەبێت ینی بە وردی شتەکان بینرێت ئەوە شتێکە ڕقی هەیە بە کامێرا شتۆ خۆتان تێگەنەوە the eyepiece lens only enlarges the image obtained by the objective and does not improve resolution پێویست بە شەرحات ناکات ئەمە bright field microscopy شتێکی سادە بوو ئێمە شتێک دوان بێترێت virtual microscopy ئەوی شوەیە کە ئێمە directly لە مایکرۆسکۆپا سەیری ناکەین بەڵکو لە کۆمپیوتەرێکە لە شاشەیەکە سەیریشانەکەکەین تقریبا دنیا بەرەو پێشکەوتنە چێ و ئیتر ئەم حتا بتوانین لە تاقیەکانە ئەم شتانە نێڵین و شتەکان بکەین بە کۆمپیوتەر ئەزێن گوشیەوە کوێسە هات تۆ بچی بە تەواوی ئێکسرێکە بۆ گرن ئێکسرێکە نەخێنە سەوەرەخەی سەر ڕاستەخۆ لەسەر عینەکە بڵین شاشەیەکە پیشانتەیە کۆتایی باش virtual microscopy typically used for study of bright field microscopic preparation هەر لەم فیلدا بەکارێت بەڵام یان کۆمپیوتەرە involves the conversion of a stained tissue preparation to a high resolution digital image ئەمان digital image and permits study of tissue using a computer or other digital device without an actual stained slide or a microscope ڕاستەخۆ تۆ سلایدەکەت لە بەردەسان نییە و مایکرۆسکۆپێک عادی بە چاوسەریکەم in this technique regions of a glass mounted specimen are captured digitally in a grid-like pattern ئەم شێوازە نازانم ئەوە ئەزە شتێکی بیرکاری ئاوایە بەشازی grid-like pattern حسێ بەکرێ ڕسمێکی کێشرەیە at multiple magnification using a specialized slide scanning microscope and save it as thousands of consecutive image file هەموو ڕسمەکان بە شوونێکە دانێ ئێتر سوفتوێرێکە کۆمی کۆنڤێرتەکە ئەم داتایە بۆ ستۆرجێک و لەسەر سێرڤەرێک ئێتر بە شازی فۆرماتێک کە تۆ بتوانانی ئەکسسە هەبێ و بیبینیت و سێریکەیت ینی ئەو سلایدی کە لەسەر مایکرۆسکۆپەکە هەیە ئێمە ڕێک بیهین لەسەر کۆمپیوتەرەکە و بە کۆمپیوتەر سێریکەین وەکوا بێ ڕێک چاومان خسبێتە ناو مایکرۆسکۆپەکەوە with advantages with advantages in the cost and ease of use visual microscopy is rapidly replacing light microscope and collection of glass light in histology laboratories بۆ ستودنتەکان ئەمە تقریبا هین تاوبوو bright field microscopy وەرە بۆ fluorescence زانین تیشکدانەوە ئەمە بۆچی باشە بۆ ئەو باشە کاتێک کە هەنێشانە توانای ئەوان هەیە تیشکێک بنەوە تیشکێکی چی تیشکێک کە لە visible spectrum نەبێ مثلا تیشێکی UV light بێ کاتێک کە ئەم تیشکانی UV light ئەیەنەوە ئیمیتی ئەکەن بیهێنە ناو visible spectrumەوە ئێمە بە چاوە بیبینین ئێستا ڕەنگە بڵێ چۆن ئەمەقی هەیە بتەنەوە فیزیاوە with certain cellular substance are irradiated by light of a proper wavelength they emit light with a longer wavelength a phenomenon called fluorescence یعنی بەکورتەکەی بە wavelengthێکی درێژتر و چۆن بڵێ light ئەیەنەوە In fluorescence microscopy, tissue sections are usually irradiated with ultraviolet light, and the emission is in the visible portion of the spectrum. كواتا تو بتشك UV لقيت بس تشك دانو كان لا هنايا لا spectrum بس بقول قدي قبي UV light wavelength كي كلام دايا لام داهي كما برام كاتك أو مادة تشكي أما آياتوا بwavelength كي زيادة آياتوا وقول شون بلي wavelength أم كما أي هنا
بەشێکی تری ئەلکترۆماگنتیک رادیشن واتە شفتی پێکا بۆ ئەو بینینەکە بۆی کەمە بە چاو ببینین. باش the fluorescent substance appear bright on a dark background لە پشتێکی ڕەشەوە ئەم بەڕووناهی دەرەکەوێت. ئیتر گەری قبی نەزم ئەگەر لێ ڕستمێکی تابێت لە خوار باسی لە خوارە ڕستمێکی تابێت بەرحاڵ ئیتر لێ for fluorescence microscopy the instrument has a source of UV ئەو پشتێکە بەکارێن ئەو جیهازە سۆرسێکی UV lighتی هەیە or other light and filters that selected rays of different wavelength emitted by substance to be visualized. طبعا کاتێک کە تیشەکە ئەیاتەوە بە فلترێکە شتەکەیەت و ئەبیندێت بە چاو. Fluorescent compound with affinity for specific cell macromolecules may be used as a fluorescent stain. Acridine orange bonumna, which binds to both DNA and RNA. As an example, when observed in the fluorescence microscope, these nucleic acids emit slightly different fluorescence, allowing them to be localized separately in the cell. كاتب بقولتكي أمانة DNA و RNA كاتيك توتيشكيان تي أجري بونمونا چیمان لێە ئەکردین بۆنمونە باشە ڕەنگی پرتەقاڵیا بۆ ڕەنگی زرد ئەم دوانە کاتێک کە تیشک ئێنەوە بە ڕەنگێ دەرەکەون جیاوازە لەوەی ناوخانەکە بابین لەسەر ئەم ڕسمە تەواو لە فلۆرسنس مایکرۆسکۆپی تێکین کاتۆ گەر دیقەت بی ئێمە تیشکمان نیاوە لەم خانە ئەگەر دیقەت بی ئەمە نیوکلیەسە باشە ئاگەر دیقەت بی ئێنەکە DNA نیوکلیک ئاسیدە ئەی ئەم ئارە چییە ئەم ئارە سایتۆپلازمە کە ئارەنیتیایە ئەگەر دیقەت بی ئەمان تیشەکەیان ڕەنگی زەردە بە پێچوانی ئەم ئارەنیە و کە ناوسایتۆپلازمایە ڕەنگی پرتەقاڵی ئۆرنجە ئەها گەر دیقەت بێ چۆن تیشکێنەوە کەواتە ئەکریدین orange binds nucleic acid and cause DNA in the nuclei to emit yellow light and the RNA to appear orange کەواتە طبعا لە خانی کیدنی تیوبە لە وەرگیراوە باشە ئەها سێکە چۆن لە شتەکەتی یەکیت کەواتە بین دووبارە بخوێنینەوە وڵێن چی لە فیگەر یەکچۆرە باس کراوە هاوتمان these nucleic acid emit slightly different fluorescence allowing them to be localized separately in the cell بەجیا ئەبیندە لە ناوخانەکەیە other compounds وەکو چی داپی و نازانم هۆی ئەو نازان بخوێنمەوە stain specifically bind DNA and are used to stain cell nuclei emitting a characteristic blue fluorescence under UV. باش another important application of fluorescence is achieved by coupling compound fluorescein to a molecule that will specifically bind to a certain cellular component and thus allow the identification of this structure under a microscope. ئەمە زۆر مهمە ئەم شتێکە خوێندم و ئێستا حالن تو هەر نەوزانی و من بلا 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 کەریم خوێندۆ تێنەگەشتی ئەمە گرنگە دیبا بیکەمە بە کوردی ئەم تیشکدانەوێت لە چیا ئیسفادەمان لێ کردووە لەوەی کە کاتێکە بۆ نمونە بڵێن ئەمە شانەیەکە شانەیەک شتێکی تایە ئێمە بۆ نمونە ئەنتیبادیەک دروستەکەین ئەم ئەنتیبادیە ڕەنگێکی پێوەکەین مادەیەکی تیشکدەری پێوەکەین کاتێکە ئەم ئەنتیبادیە ئەبەسترێ بەم شتەوە بۆ نەبڵێن ئەمە شازە پێی بەسرا تیشک ئەیات هاگەری قەبێت تیشکەیات کاتە گەر ناو خانەکە بێت تیشکەیات ئەگەر نەبێت تیشک نایات کاتە بە تیشکدانەوەکە ئێمە ئەتوانین بزانین کە چ شانێک چیتیایە بۆ نمونە antibodies labeled with fluorescence compound are extremely important in immunohistologic staining. طبعا هلم چاوترە باسی immunohistochemistry-ەکەین immunohistologic staining ئەوەیە کاتێک کە ئێمە ئەنتیبادیەک ئەخەینە ناو شانەیەکەوە بۆی کە بزانین شتێکی تایە خۆ ئەگەر ئەو شتی تیابێ ئەو کاتە ئەم ئەنتیبادی پێبەسرێ کە پێشی بەسرا کیمیکال ریاکشن ڕوویات ئێمە چۆن ئەزانین کیمیکال ریاکشنەکە ڕوویاوە بە گۆڕانی ڕەنگێک یان شتێک لە خانەکەیە ئەگەر نەگۆڕە مانیاوەیەکە نییە ئەم ئیمینۆهیستۆکیمیستریە زۆر مهمە لە بابەتی کانسەرە زۆر مهمە لە بابەتی ئیمینۆلۆژیا ئەمانە هەبێت دیقەت بی شتەکان لە یەک بێت کاتێکە دیقەتی ئەم ڕسمی دووەمە بیت کە بۆ نەبیەکەیە ئەها بۆ نەمە شینەمە نیوکلیەکە با بۆ نەمە گرینە ڕێنهان گۆڕا کاتێک cultured cell stained with DAPI نازانم that binds to DNA and with the fluorescence fluoridine that binds actin filament show nuclei with blue fluorescence and actin filament stained green هاگە دیقەت بی ئەم سەوزانە چییە actin filamentە باشە ئەم تێبینە گرنگ بوو ئەم جەماعەت ئەم تێبینیە بێگاتان لێبێت ئەم مۆزۆی ئەنتیبادی وشتە ها another important application of fluorescence microscopy ئەمە تێکەری کە لەگەڵ بابەتی ئیمینۆهیستۆکیمیستریە باشە بێگە تۆ بزانین کە شانەیەک ئەگەر ئێمە شتێکمان تێکرد تیشک با مهمە باشە حتا بۆ مۆزۆی DNA و کرۆمۆسۆموانش دوێ گەشتین بە نیوکلیەس وەلو ناچم چاپتەری نیوکلیس باسکەم بەس دابەتی نیوکلیسا مۆزۆی کرۆمۆسۆموانش زۆر مهمە وەرسەر
يا جماعة قال لي وتشرم زام ريكوردي كمان من باراجرافه حد بطل غاز وتماطر خيارني الله فيس كونتراست مايكروسكوبي شي وبحل لساتو دباري كمان ايموت مان امش تبوشي بكاريه بو انستين سيل وبو ليفينغ سيلا باش اما چون جیازی بيكين لقل برايتكيا ايموت مان كاتك برايت مايكروسكوبي هي لهمو سكشنەکەیا بەڵام بمەرجی ڕنگ کرابێت خۆ ئەگەر ڕنگ نەکرابێت لە بەروی شانەکان بەشێکی زۆر پێکاتەکان بێڕەنگە نابینرێت ئەی ئەم فەیز کۆنترەست مایکرۆسکۆپی بۆ لیڤین سێڵ کە ڕەنگیش نەکرابێ و لیڤینگیش بێ و هیچ ستەین نەکرابێ بانە چۆن شتەکانی بین بە بەکارهێنانی فیزیا چۆن فیزیا بەکارهێنین لێرەیە ئێمە کاتێک کە تیشکی لێیە هەموو تیشەکان بەنایاسن ئێمە چی بەکارهێنین تەنانەت نامێت زۆر بچمەوە دیتەڵەکەوە بەس ئەمە نازانم دایافرامێکی هەیە کە تیشەکان ئەنێرێت نازانم دوایە فەیز پلەیتێکی تایە کە دیتەنەوە هێنێرێت تیشکی ترە نێرێ ئەی تۆ دوو جۆ تیشک و هەیە تیشکیان بێتێ تیشکی دایرەکەت کە ڕاستەخۆ بەناو شانەکە ڕوا تیشکیان بێتێ تیشکی ئیندایرەکەت کە لە شانەکەەوە ڕێفراگت ئەشکێتەوە کەواتە گەردیقەتی پێکهاتەی شانەکان پێکهاتەیەک ئەکرێ شکانەوەی زیاتر بێت پێکهاتەیەکرێ شکانەوەی کەمتر بێت حەقی هەیە بە ڕێفراکتیڤ ئیندیسی ینی ئیندێکسی ئۆبجەکتەکان باش ئێسمە ئیسفادە لە شەکەین ئێوە ئەگەر بیتەمە بێت لە فیزیای پۆل 12 شتێکمان هەبوو پێوترا کۆنستراکتیڤ لەگەڵ دیستراکتیڤ ئینتەرفرەنس یانی چی کاتێک کە دوو لایت ئەچنە سەر یەک ئەو کاتە کۆکراوی هەردوو ئامپڵیتیوتەکانیان گەورەتر بێ و بەڕەنگێکی بڕایت دەرەچێ بەڵام کاتێک کە تۆ دوو تیشکت هەیە بە عەکسیەکە چوڵێن ئەو کاتە بلاک دارێک دەرەچێت دارک کاتە ڕەشیەکە لەناو سپایەتەکە دیارە ڕێک ئەم فەیز کۆنترەست مایکرۆسکۆپی ئەوە بەکارهێنێت باشە وا کارە تیشەکان کە بشکێنەوە کەشکانەوە هەنێکیان ناچنە سەر یەک هەنێکیان ناچنە سەر یەک ئەوانەی کە ناچنە سەر یەک و ڕەش دەرەکەون لەناو سپایەتەکە کە ئەچنە سەر یەک بە جوانی هەمووی دیارە کاتە unstained cell and tissue sections which are usually transparent and colorless can be studied with these modified light microscope کە modify کراوە cellular details is normally difficult to see in unstained tissue because all parts of the specimen have roughly similar optical density هەمان چڕی هینان بەرەکەوێ light ئێمە چڕەکانە گۆڕین phase contrast microscopy however use a lens system can produce visible image from a transparent object and importantly living culture itself بەکارهێنین ئێستا لە خۆ ڕسمایان سەرەکەین phase contrast microscopy is based on ئەو principle کە light change its speed when passing through cellular and extracellular structure with different refractive indices کاتێک objective refractive indexەکەی لە objectێکە جیاواز بێ کاتێک کە light بەناو objectivەکە ئەڕوات خێرایەکەی خاوە بێتەوە یان بڵین خێرایەکەی ئەگۆڕێ بۆ چونکە ریفراکشن شکانەوە ڕوویە کە شکانەوە ڕوویە خێرایی لایت ئەگۆڕێت کاتێک خێرایی لایت بەناو بزیکە ڕووی خێرایەکەی ئەگۆڕێت باش بعض نسبة فيزيائية بيقدر يشتغل تيبغان. These changes are used by the phase contrast system to cause the structure to appear lighter or darker أجر destructive bit يا constructive بوش هذا in relation to each other because they allow the examination of cells without fixation or staining. Phase contrast microscopy are prominent tool in all cell culture laboratories. A modification of phase contrast man هي كبتري differential interference contrast microscopy كنومارسكي أوبتيكا. ئیترەمەش ڕسمەکان پێشتیش واسم کرد بەسکەیان سەر دووبارەکەمەوە ڕسمیەکە ئەمە نیرۆنێکە پێشوێکە کۆنتراسی لێ بدرێ هەمووی هەمان دێنستی هەیە و ڕووناکە تۆزێ دوو خانەگەر دیار بێ ئەمە برایت فیلدەکەیە بەس کاتێک کە فەیزەکەی لێی سێکە چەند جوان ئەو ڕەشسپیە خانەکانی نیرۆن بۆ دەرەکەوێت باشە وەگە بتەوێت زۆر دیتێلیش بێ ئەمە بە تەواوەتی دیتێل ناو خانەکەی بینی ئەوە بریتە لە مۆدیفیکیشنەکە و بازۆسەین ڕۆم و ئەمە دووبارمان کردو وەرە بۆ کنفۆکل مایکرۆسکۆپی کنفۆکل مایکرۆسکۆپی ژەمەش هەر مۆزۆی تیشکە نامێت زۆر بچمەناو دیتێڵەوە بەس مۆزۆکە لە چیە مۆزۆکە لەوەیە کە ئێمە یەک سۆرسی هین بەکارین کە هەموو لایتەکان بگەێنێ بە یەک پۆینت بە یەک تیشک بینێرە کە ئەمە پرۆپێرتی لەیزەرە هەگە بیرتان بێت لە پۆل 11 وت جیاوازی لەیزەر و گڵۆپێک چییە لەیزەرەکەوەیە کە هەموو تیشەکەی لە یەک پۆینت تا کۆکاتەوە بەس گڵۆپ وانە ئێستا کاتێک ئێمە لە یەک پۆینتەکە یەکەینەوە ئەمە بەناو چێ ڕوا بەناو بیم سپلیتەرێکە ئەڕۆ باشە ئەیا لەکوێ لە لێنزەکە ئەیا لە سپێسمنەکە سپێسمنەکەش ئۆفکۆرس کاتێک کە تۆ تیشکی لەیە تیشک ئەیاتەوە بەڵام پرسیارەکە ئەلەوایە کاتێک کە تیشک ئەیاتۆ بەناو لێنزەکە ئەڕواتۆ ئەمە دیتێکتەرەکەیە یعنی دیتێکتی ڕووناچەکانی سپێسمنەکە ئەکات ئاگادار بە ئێمە پلەیتێکمان هەیە وذە پین هۆڵ کونێکی تایە هەرچی تیشکێک کە ئەوەیە تەنها یەک دانە بە ناویە ئەڕوات
کامە ئەوەی کە ئەو پۆینتی کێمە گرتومانە ئێستا ڕەنگە توڵی باش ئەی من یەک پۆینتم هەبێ ئەی پۆینتەکانی سپێسیمنەکەی ئەی پۆینتەکانی تری سپێسیمنەکە چی لەکەم قسەکە لەوایە ئەم لێزەرە بە شێوازێکی نازانم کۆمپیوتەرێت چییە نقطە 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 هەموو نقطەکانی ئەم سپێسیمنت بۆ ئەگرێ و هەموو نقطەیەکیش لێرابێت هەمووی بە یەک نقطە ئەڕاتە بۆ دیتێکتەرەکە وەکو چۆن بڵێ ئەممەنە دیقەی بەرزە ئەیتر نازانم چەندە دیقەی بەرزە هیوادارم ڕاین تێگەشت بن یەک سۆرس بە یەک نقطە ئەینێرێ بە یەک نقطە یەتۆ واتە پوینت تو پوینت ئەینی ڕسمەکەگرێت هەموو شوێنێکی دیتێڵی سپێسمنەکەت بۆ ئەگرێت باش کەواتە with a regular bright microscope the beam of light is relatively large and fill the specimen تیشکدانەوەکە زۆر بەربڵاو زۆر گەورەیە و هەموو ئەگرێتەوە بەڵام excess light reduce contrast within the image and compromise ئەو هەموو لایتە بەرفراونە ڕسمەکە جوان بۆ ناگرێ resolution تیشەیە کەواتە compromising the resolving power of the objective lens ئەمە باسی bright lens بۆ کردی کەڵێ resolutionەکە بەدڵ نییە ئەی confocal چییە ئێستا باسی confocal بۆ کاسەکە دیقەشەن بەرزە confocal microscopy کەسە لە فیگرەیە باسمان کرد avoid this problem and achieves high resolution and sharp focus بە چی ئەم جیازەکەی چییە یەکەم a small point of high intensity light کە لە لەیزەرێکۆیە توندیەکەی فولە بەرزە ئەمە یەک دوو پلێتێک کە پینهۆڵ ئەپێرچەیەکی تێ in front of the image detector کە هەن لە بەردەم image detectorەکایە بە یەک پینهۆڵی بینێت باش کاتێکە دقت بی the point light source the focal point of the lens and the detector's pinpoint aperture are all optically conjugated or aligned to each other in a focal plane بۆی پێتێک confocal کاتێکە دقت بی لێنزەکە سپێسمنەکە نازانم دیتێکتەرەکە هەمووی بە شێوازە لار ڕێک نازانم بلا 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 بە شێوازە ڕێکخراون ئەلاین کراون کە پۆینتێک ینی وەربگرێت باشە بە شێوازێکی confocal an unfocused light does not pass through the pinhole ئەو شوێنی کە ئێمە فۆکەسی لایت من نەخستۆتە سەری پیشەمان نایەت چونکە بە کوونەکەیە ناڕوات ئێمە سۆریەوەی ژناکات فایلەکە بناڕوە ئەوەی کە ئێمە ئێمە ئەنفۆکەسەکانمان ناوێت تەنها فۆکەسەکەمان ئەوێت باشە this greatly improves the resolution of the object in focus and allows the localization of the specimen component with much greater precision than with the bright field microscope کاتەمە resolutionەکە زۆر باشترە confocal microscope include a computer driven mirror system کە beam splitterەکەیە کۆمپیوتەرە to move the point of illumination across the specimen automatically and rapidly بۆ هەموو پۆینتەکان بەشێوازێکی automatically ئەگرێت It's a digital image captured at many individual spots لە سپۆتی جیاوازە ئەگرێ in a very thin plane of focus are used to produce the optical section of the plane creating such optical section at a series of focal plane through the specimen allows them to be digitally reconstructed into a 3D image هەموو پۆینتەکان هەمووی کۆکەرەوە ڕێک ڕسمێکی ستریدی بۆ دەرەچێت وەرەسەر هاتنسە پۆلاریزم مایکرۆسکۆپی فیزای ئەمان لە چیە فیزای ئەمان لەوەیە کە ئێمە لێرا دووشت بەکارێنین ئۆبجەکتی ئایزۆترۆپیک لەگەڵ ئەنایزۆترۆپیک ئەمە مۆزووی ئەنایزۆترۆپیک و ئایزۆترۆپیک چیە گەر خۆتان سێژ بکەن باسی فیچەر و ینی سیفەتی ئۆبجەکتەکە کە بە دایرەکشن بگۆڕێ یان نەگۆڕێ ئەگەر نەگۆڕێ بەهاکەی ئەوە ئایزۆترۆپیکە ئەگەر بگۆڕێ ئەوە ئەنایزۆترۆپیکە جا ئێستا بڵین ئەم پۆلاریزم مایکرۆسکۆپە بە شێوازێکی ئاشایەتیتان گەێنم و ئیسفادەکەی چییە من کاتێک کەشانێکی ئاواستەینەکەم بە ئیۆسین و هێماتۆکسیلین و ئەوانە سێرکەون هەر هیچ نابینم هەر نییە فلیمم سوتا من ئەمەوێ ئەو پێک هاتانە ببینم کە ئەوە هەمووی دووبارە بنەوە هەمووی چون بناوێک کاو دووبارە بوونەتەوە بۆی کە گەر لە شوێنێکا نەبیندرێ لەبێر کە دووبارە بێتەوە لە شوێنێک ترا ئەبیندرێت بەڵام ئەوانەی کە دووبارە نابنەوە لا ئەچن ڕیموڤ بن لە ڕسمەکەیە کەواتە ئەمە گەر بە پۆلڕایزین بیگرین کۆمەڵە بەشێکی شانەکە ڕەشە بێت گەردی قەوی سپیاتی و هەندێک بەش کە دووبارە نابنەوە بەس چێ منەوە بەس کۆلاجین و ئەو شتانی کە دووبارە بنەوە بەس خۆی فیزیکە لە چیە فیزیکە لەوەیە کە تۆ لە چی polarized microscopy allows the recognition of a stained or unstained structure made of highly organized subunit ئەو سەبیونتەی کە زۆر ئۆرگەنایزن کاتێک کە normal light پاس ئەوێ بە پۆلڕایزین فلتەرەکەیاتەوە تەوەن دوو فلتەر و هەیە فلتەرێکیان ڕێکە فلتەرێکیان پێرپێندیکولەرە بوو کە بەناو فلتەرەکەی ئەڕوا ئەگەر خۆتان سێرچی بکەن کە چۆنیە پۆلڕایزی مایکرۆسکۆپی لە ڕاستمی لێرا ڕسمیدانە ناوە بەرحاڵ ئەگەر سیکەن پۆلڕایزین فلتەر هەیە کاتێک کە لایت بنا ئەو پۆلڕایزین فلتەرە ئەڕوا it exits
vibrating in only one direction بەیەک direction باش ئەگەر second filterێ بە perpendicular بۆ نەمەگەر polarizing filterەکە بێت ئەگەر filterێکی تر ئاوا دابنین ئەو کاتە light کە بەناو ئەمەیە ڕۆژ بەناو ئەمەی دوومێنە light ناڕوات کاتە perpendicular بێت no light passes through بەڵام ئەگەر ئێمە کۆمەڵە structureێکمانە هەبێت بە directionی جیاوازە بڕۆن بەناو ئەمی شاڕۆن کاتە if however tissue structures contain oriented macromolecule are located لە بینی ئەم دوو polarizing filterەیە their repetitive structure rotate the axis of light emerging from the polarizer and they appear as bright structure against a dark background کاتە بە کورتەکەی ئەگەر یونیتەکان دووبارە بنەوە ڕۆتەیتی پێکەن تەبەن ئەوە هەر لە ڕسمی پۆلڕایز مایکرۆسکۆپەشە لە بەشی سەرەوەی نووسراوە ڕۆتێتەرێکی تایە باشە کاتە بە کورتی بە پوختی ئەمە تەنها بۆ چییە بۆ ئەو شانەیە کە گوتم بڵی بۆنە کۆلاژین و ئەوانەی زۆرە باشە ستراکچەرەکان گوتمڵی ئۆرگانایزیشنەکەیان دووبارە بێتەوە بە دایرەکشنی جیاواز کە بە دایرەکشنی جیاواز دووبارە بنەوە ڕۆتێتی ئەگزەکەکەن ئیترڵێ the ability to rotate the direction of vibration of a polarized light کە بڵێ ئەم polarized lightە ڕۆتیت بکە پێوترێ by refringence کەوە ئەو پشتە سیفەتێکی فیزیاییە باشە and is a feature of a crystalline substance or substance containing highly oriented molecule وەکو cellulose collagen microtubule و actin filament کانە دووبارە بنەوە ئیتر بەکارێنی هەموو light microscopy method is greatly extended through the use of digital camera بەرەو پێش چووە many features of digitalized histologic image can be analyzed quantitatively using appropriate software ئیتر نازانم بڵا بڵا شتی واگرنیە ئەم ئیمەجانە can also be enhanced to allow object not directly visible through the eyepiece to be examined on a monitor باشە ئەو بێتی بوو لە لایت مایکرۆسکۆپی کۆتایی پێات هیوادارم ئیسفادەمان لێ کردی بێت و تێگەشت بن لە فیزیا و بەکارهێنانی شتەکان بازۆ کات بە فیڕۆنین و کۆتایی بە سێکشنی دومیش هاو ئێستا سێکشنی سێم کە ئەلکترۆن مایکرۆسکۆپیە